کەم خێزان هەیە پێش دەرگەی ماڵەکەی بە گوڵ و گوڵزار نەڕازان دەبێتەوە. لە ماوەی کەمتر لە ساڵێکدا بەشی پێشەوەی خان و کۆنەکەیانی گۆڕیوە. یوسف دەرچووی پەیمانگای هونەر جوانەکانە. حەزی زۆری بە سروشت و فڵچە و بۆیەیە. دەیەوێت خانۆکەیان بە جۆرێک بڕازێنێتەوە هەر کەس سەردانی ئاکری کرد بێتە پێش دەرگای ماڵەکان و وێنەیەکی لە پەنادا بگرێت. من فەرزۆنی مۆڵۆمە خۆنیەکێکاوم بوو بە سەروبەر بوو گەلک من ڤیۆ کۆرێکی هونەری تێدە بکەم بوو جوانکردنێ و یعنی پچێک بێتە پێشچۆ. ئەس بەردەوام گوڵۆ چینم و تشتۆ لێ زێدە دکەم فکرێتنی بوو من تێن ڕۆژۆنە لەوانەیە 5-6 فکر بوو من بێن ئەسوە فکرۆ لێرە دۆنێم وەکیل ڕاخێهانێ گەلک فکرێت دی منێت دۆنۆن ئێرە گوڵ من چۆندن. هاوشێوەکانی یوسف زۆرن. خزمەتکردنی گوڵەکان ماندووبوونێکی زۆری پێویستە. حاجی عەبدولکەریم 84 ساڵ تەمەنێتی بۆ چەند ڕۆژێک ماڵەکەی بەجێنێڵێت چونکە دەزانێ گەر خزمەتی گوڵەکانی نێو کۆڵانەکەیان نەکات وشک دەبنەوە. ئەمە حەزەکە نەظافە ئەو گوڵانە ئاودەین ئەمەش گەلک کەیمە بە نەظافەتێت و پاکشی تێتن وەنیەمە ئەدیک و جەماعەتی بە خزمەت ڕاوەستیایە شارعەکە پاکش دەکەن. زۆرینەی خان و مێژوویەکانی ئاکرێ حکوومەت ڕێگە نادات بڕوخێنرێن و نوێ بکرێنەوە. هاوڵاتیان هێندە خانۆکانیان لا خۆشەویستە گرنگێکی زۆریان بە پاک و خاوێنی و خزمەتکردنی کۆڵانەکانیان داوە. شێواز و تەلارسازی خانۆکان وای کردووە گەشتیارێکی زۆر بۆ بینینی دیمەنەکان ڕوو لە ئاکرێ بکەن و لە پەنای خانۆکان وێنەیەکی جوان تۆمار بکەن. دیار جەمال بۆ دەنگی ئەمریکا، ئاکرێ.